یانی ئیبراهیم عەلەیه السلام کاتێک کە ئاگرەکە نایسووتێنێ، نەمرود بانگێکە، ئەڵێ تەواو بۆم دەرکەوتووە خوایە زۆر عەظیمە هەیە. ئەڵێ بەس بەمنەوێرێ ئەوەی پێ ئەڵێ ئەگەر بەمنەوێرێ با بەیانی لەشکری خۆی بێنێ، منیش لەشکری خۆم هەیە. چونکە هەموو تەواغیتەکان بە درێژایی مێژوو لە نەمرودەوە هەتاوەکو فیرعەون و هەتاوەکو ئەوانی کەش، ئەگەر دیقەت بەی بۆ جەسەکەی مۆمیا کراوە و بۆ کۆشکێکی گەورەی بۆ دروست کراوە و بۆ لە جێگایەکی ئاڵتونا نێژراوە، بە حسابی خۆی ئەمە نامرێ، ئەچێ بۆ ژیانێکی تر خەریکی مەلیکایەتی خۆیە بێ، بۆیە با هەموو شتێ لە بەردەستیان بێ. بۆیە لە هیچ طغیانێ نەگەڕاونەتەوە، لە هیچ طغیانێ نەگەڕاونەتەوە. یعنی ئیبراهیم عەلەیه السلام کاتێک کە ئاگرەکە نایسووتێنێ، نەمرود بانگێکە، ئەڵێ تەواو بۆم دەرکەوتووە خوایە زۆر عەظیمە هەیە، خواکەی تۆ زۆر عەظیمە. ئەڵێ بەس بەمنەوێرێ ئەوەی پێ ئەڵێ ئەگەر بەمنەوێرێ با بەیانی لەشکری خۆی بێنێ، منیش لەشکری خۆم هەیە. لە ئیسرائیلیاتا هاتووە کە هیچ شتێکیش نەهاتووە لە دینا بە درۆی خاتەوە، یعنی توانی وەریگری استدلالی پێ بکەی. ئەڵێ با بەیانی بێ جەیشەکەی خۆی بێنێ، منیش. ئیبراهیمیش ئەڵێ باش. بەیانی ئەڕوا حاچی جەیشە سازیایە و جێگایە دیاریەکە لەوێ کۆبنەوە. خواکەی تۆ بەهێزە، پێم خۆشە لەگەڵ خوای وا شەڕ کەم، چونکە من تا ئێستا ڕووبەڕووی هەر کەس بوومەتەوە بە ئاسانی زاڵ بووم بەسەریا. ڕسول الله صلی الله علیه و سلم کە باسی نەمرود دەکا فەرمی حوکمی هەموو عالەمی کردووە، چوار مەلیک حوکمی هەموو عالەمیان کردووە، دوانی موسڵمان بووە، دوانی کافر. نەمرود و نەبوخوذنەسەر ئەو دوانە کافر بوون و ذوالقەرنەین و سولەیمان ئەو دوانە موسڵمان بوون. ئەوەیە کە لەشکرەکەی ڕیزەکا و ئەوەستە، ئیبراهیم بە تەنیایەتە بەردەم. فەرمووی کوا خواکەت و جەیشەکەی؟ ئەڵێ ئێستا جەیشەکەی، جەیشەکەی دێ. اللە جل جلاله جوندیەکانی خۆی ئەنێرێ، چییە؟ مێشولە. سەیری ئاسمانەکەن وەکو پەڵە هەور بەسەر سەریانەوە، ئەم جەیشەکەی. هەم چاوەڕێ بوو ئێستا کۆمەڵێ پیاوی گەورە بێنە بەرامبەری ئەو بابەتانە، نا، جەیشەکەی دێ. ئەفەرمووی مێشولەکان دابەرینە سەر جەیشەکەیان و چوونە کونە لووتیان و مۆخیان خواردن و هەموویان مردن و تیاچوون بە نەمرود خۆشی. ئەوە کابرایە بوو بیری مردنی نەبوو، خۆی پێخوا حساب نەمر. بۆیە الله سبحانه وتعالى بە رسول الله فەرمی وما جعلنا لبشر من قبلك الخلد، پێش تۆ هیچ ئینسانێ بە نەمری دروستمان نەکردو، خەلقمان نەکرد.